ڕێگایەکی دوور و سەخت دەبڕین تاوەکو دەگەینە گوندی هەتکا لە سنووری ناحیەی سیدەکان. گوندەکە کاتژمێر و نیوێک لە سەنتەری قەزای سۆرانەوە دوورە. إنا زينا السماء الدنيا بزينة الكواكب. ئێرە پرسەی کچێکی تەمەن 16 ساڵانی لێیە کە لە ڕووداوێکی دەگمەندا بەهۆی ددانکێشان گیانی لەدەستدا. ئێمە بەدواداچوون بۆ هۆکاری ڕاستەقینەی گیان لەدەستدانی دەکەین. ڕۆژی ڕابردوو سومەیە عەبدوڵای تەمەن 16 ساڵان لەگەڵ دایک و باوکی بە مەبەستی چارەسەری ددانی لە ناحیەی سیدەکان سەردانی پزیشکی ددان دەکات. بەهۆی بەنجەوە لە هۆش خۆی دەچێت و دوای ئەوەی دێتەوە هۆش خۆی پزیشک چارەسەری ددانەکەی دەکات و بۆی هەڵدەکێشێت و دواتر دەگەڕێتەوە ماڵەوە، بەڵام لە ماڵەوە باری تەندروستی تێکدەچێت و کەسوکاری دەستبەجێ بەرەو نەخۆشخانە دەخەنەڕێ، کەچی بەر لەوەی بگەن بە نەخۆشخانە سومەیە گیان لەدەستدەدات، دایک و باوکی کچەکەش دەڵێن کچەکەیان هیچ نەخۆشی نەبووە و ددان کێشانەکە بە هۆکاری گیان لەدەستدانی دەزانن. هیچ نەخۆشیی نەبوو کچەکەم، تەنها لۆ ئەوەی دران خاوێنکردنەوەی ئەوێ چوو، لەوێش پێیان گوتبوو دوو درانە ئەبی دەرینە، هەنجی ئەوی نەتکەت لۆ بشۆن. برمە خستخانێ دوو درانی خراپ بوون، گوتم یەکی لۆ دەرینە دواش لۆ چاکو. تەماشای کردێ بەنجی کرد بەنجی کری نامە دەرێ لە خۆچ مخەسین پسەوە کرد وەخوا ئاتۆ گوتی سەخت تێدا بەسی گاسی دختۆرم کرد گوتم لۆ دەرنانین مادەنەوە گوتی چی نییە مەترسی نییە بردمەوە وڵا مەغەز خراز بەخۆ چوو گوتی دەچم دەرینم ما هەلەکەدی نایەمەوە یا چا بوویمە دگە ئاوێ تون بوویمەوە نا هەلەوجی چۆ ئەوێ دەست دەری هینا لۆی دەرینا ئەباش بێنە دەری هینا بەخۆ هاتۆ چۆ سەزادێ هینان و ماڵی لە ماڵێ نانی خوارد چایش خواردم خۆی درێژ کرد ڕاست بەس چی مریشتە پێی لە هەردەدان و دەوی خوارم هاتمە تڕومێرێ بردم لە بانیا تەواو بوو. نوێنەری بەڕێوەبەرایەتی تەندروستی سۆران سەبارەت بە گیان لەدەستدانی سومەیەی تەمەن 16 ساڵ دەڵێت، ئێمە لە لێکۆڵینەوەداین و چاوەڕوانی پشکنینەکانی پزیشکی دادوەری دەکەین تا هۆکاری ڕاستەقینەی گیان لەدەستدانی ئەو کچەیان بۆ دەربکەوێت. ئێمە وەکو بەڕێوەبەرایەتی سۆران تاوەکو ئێستا لە لێکۆڵینەوەداین بزانین کەمتەرخەمییەکە لە کێ بووە. حەسەب ئیفادەی دایک و بابەکەی دکتۆر بووە، دکتۆرەکەش بە ئیجرائات و ئیش و کارەکانی خۆی هەستاوە و چاوەڕێی نەتیجەی پزیشکی طب عدلین، نەتیجەی وانیش وەرگرین، ئیفادەی دایک و بابمان وەرگرتووە، ئیفادەی دکتۆرمان وەرگرتووە، تا ئێستا شتەکان تۆزێ غامزن. بەپێی زانیارییەکانی پەیام تا ئێستا ئەو پزیشکەی کە ددانی کچەکەی هەڵکێشا دەستگیر نەکراوە. لە ماوەی ڕابردوودا چەندین حاڵەتی گیان لەدەستدان یان لەدەستدانی ئەندامێکی نەخۆش بەهۆی هەڵەی پزیشکەکانەوە تۆمارکراوە، دیارترینیشیان لە کۆتایی مانگی چواری ساڵی 2013 سی نەخۆش دەرزی ئاڤاستینیان لێدرا و دواتر تەندروستی چاویان تێکچوو، دواتر بۆ چارەسەری ڕەوانەی ئەڵمانیا کران، لەو ڕێژەیەش نۆ کەسیان چاویان دەرهێنرا و 21 ی دیکەشیان زیانیان بەر چاویان کەوت، کە ئەگەر بێت و بسەلمێنرێت کە گیان لەدەستدانی سومەیە بەهۆی هەڵەی پزیشکیەوە بووە، ئەوا ئەمیش دەچێتە ڕیزی ئەو کارەساتانەی کە بەهۆی هەڵەی پزیشکیەوە کەوتوونەتەوە. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، دەڤەری برادۆست.